زیندانیەکان دەتوانن بچن بۆ زانکۆ و بخوێنن. دەتوانن بچنە هۆڵی وەرزشی و ڕاهێنان بکەن. لە ماڵی ئاساییدا دەمێننەوە و هێڵی ئینتەرنێتیان هەیە و دەتوانن ئۆتۆمبیل بەکار بهێنن. زیندانەکەی فینلەندە، ئەو زیندانەی کە دەرگای نیە. زیندانەکراوەکەی فینلەندە کە بە ئۆپن پریزنس ناسراوە یەکێکە لە سەیترین زیندانەکانی جیهان. لەو زیندانانەدا تاوانبارەکان بە ئازادی دەسوڕێنەوە. دەچن بۆ زانکۆ دەخوێنن و کار دەکەن. تەنانەت دەتوانن وەرزش بکەن و هەموو جۆرە چالاکییەک ئەنجام بدەن. ئۆتۆمبیل لێ دەخوڕن و یاری پلەیستەیشن و یاریەکانی ڤی ئار ئەنجام دەدەن. ئەو ژوورانەی تیاندا دەمێننەوە وەکو یەکەی نیشتە جێبوونەوە. پەنجەرەیان تێدایە و هێڵی ئینتەرنێتیشیان هەیە. دەتوانن وەک هەموو مرۆڤێکی ئاسایی بژین. بەڵام لە کۆندا فینلەندا بەو جۆرە نەبوو. هەروەک ئەمریکا سیستەمێکی تونتڕەویان لەگەڵ زیندانیەکانیاندا بەکاردەهێنە. وەک ئاژەڵ مامەڵەیان لەگەڵدا دەکردن. تەنانەت زیندانیەکان توالێتیشیان نەبوو. ئەشکەنجە دەدران و ژیانێکی زۆر سەختیان بەڕێ دەکرد. حکومەت دەرکی بەوە کرد وێڕای ئەو سیستەمەش ڕێژەی تاوانتادێت زیاد دەبێت. هەموو زیندانیەکان دوای دوو ساڵ لە ئازادکردنیان دووبارە تاوانی تر ئەنجام دەدەنەوە و دەچنەوە زیندان. لەبەرەوە هەستان بە گۆڕینی سیستەمەکەیان. بیریان لەوە کردەوە لەبریەوەی ئاشکەنجەی تاوانبارەکان بدەن ژیانێکی باشتریان بۆ بڕەخسێنن و یارمەتیان بدەن. هەموو شتێکیان بۆ دابین بکەن وەک کەسێکی ئاسایی بیانشێنن، چونکە ئەوانیش مرۆڤن و مافیان هەیە. شایانی ئەوەن کە وەک مرۆڤ مامەڵەیان لەگەڵدا بکرێت نەک ئاژەڵ. بەو جۆرە حکومەت هەلێکی نوێی بە زیندانیەکاندا و پلانەکەیان جێبەجێ کرد. داوایان لێکردن بخوێنن و خۆیان بۆ ژیانی دەرەوەی زیندان ئامادە بکەن. بەو جۆرە زیندانیان کرد بە شوێنێ بۆ فێربوون و پەرەپێدان بە کەسایەتی تاوانبارەکان، تاوەکو لە کەسێکی خراپەوە بیان بکەن بە کەسێکی باش. هەموو ئەو شتانەش لە پێناو ئەوەدا بوو ڕێژەی تاوان کەم بکەنەوە. لە کاتێکدا ژمارەیەکی زۆر کەس دژی ئەو پلانەی فینلەندا وەستانەوە و خۆپیشاندانیان کرد، چونکە پێیان وابوو کە بەو جۆرە چاونەترس دەبن و تاوانی زیاتر ئەنجام دەدەن. ئەنجامەکە شۆکێنەر بوو. هەر بەڕاستی ڕێژەی تاوان کەم بوویەوە. وای لە یاد فینلەندە و بە وڵاتێک کە کەمترین تاوانی تێدا ئەنجام دەدرێت لە هەموو ئەوروپادا. زیندانیەکان لە دوای ئەوەی ئازاد دەکرێن هەرگیز جارێکی تر تاوانیان ئەنجام نەداوەتەوە. ئەی تۆ پێت وایە زیندانەکانی ئێرە چۆنن؟